پێیان ئەڵکە مەسەن 2016 ئەوی برادەرێک هەیە ناومیان کڕیومە، ئەوە ئەبێ یان قسەی لەسەر ئەکرێ یان ئەبێ ئەو ڕەقەمەی خۆ بێ و تەواو. دەست خۆش کاک سیکۆ گیان، سوپاس بۆ ئێوەش کە هەمووتان ئامادە بوون. ئەو پرسیارە زۆر گرنگە کە ئێمە باسی ئەڵقە ئەکەین، ئەڵقە ئەبێ بە ناوی بەخێوکەرەکە خۆی بێ. وەکو وتمان ئێمە لە ماوەی ئەم سێ ساڵ یا دوو ساڵ و نیوی پێشوە ئەڵقەیەکی زۆرمان هێناوە بۆ بەخێوکەران، ئەبێ ئەڵقەکە بە ناوی خۆیەوە بێت، ئەگەر ئەڵقەی برادەرێکیش بێت کەواتە ئە بە ناوی ئەو برادەرەوە ئەو ئەبێ بەشداری بکات، چونکە ئەوەی کە ئێمە ئامانجمانە، من لەو باوەڕام تا دوو ساڵی کەش تا سێ ساڵی کەش ئێمە زیاتر هەوڵی ئەوە بین ئەم پێشەنگا و پێشبڕکێ و سیمینارانە بەرەو پێشەوە بەین. و ئەوەی گرنگە ئەڵقە ئەبێ بە ناوی بەخێوکەرەکەوە خۆیەوە بێت، چونکە ناکرێت تۆ تەیرێک بکڕیت و لە هەچ کەسێ بێ و بێی بەشداری پێ بکەیت، تۆ نەیش ڕەنجەکە پێوە کێشاوە. ئەوەی کە مەبەستیشمانە لە ئەڵقە کە ئەڵێین بە ناوی خۆیەوە بێ، بۆ ئەوەی خەڵک زیاتر هان بەین بۆ ئەوەی بێچووی جوانتر بگرێ و کە ئاستی بەرز بێت و بە ڕەنجی شانی خۆی بێ، بۆی ئێمە ئەم ئارەزووە جوانە بەرەو پێشەوە بەرین. فەرموو. دەستت خۆش بێت یەک پرسیاری تر ئەو پێشەنگایە کە بەتەمان بیکەن ئیشەڵا. هەموومان ئەیکەینەوە کاک سەید. هەموومان ئیشەڵا. هەموو جۆرە تەیرێک دەگرێتەوە لەو ڕۆژەیە یان بە جیا جیا ئەکرێت؟ بەڵێ ئەبێ هەموو ڕۆژ هەموو تەیرەکان بەیەکەوە کاک سیکۆ، هەر یەکەو جەناحی خۆی ئەبێ و هەر یەکەو لیجنەی خۆی ئەبێ. بۆ نموونە لەوانەیە من تۆزێ لە کەناری بزانم، لەوانەیە بەشداری بکەم لە لیجنەیەکا کە کەناری بێ، بەڵام من ناتوانم بەشداری لیجنەیە بکەم کە بووکە سوورە بێ یا دەنوخوار بێ و هەر بینازانم. لەبەرئەوە ئێمە لە سیمیناری داهاتوو یا کۆبوونەوەی داهاتووە هەوڵەین ئەو لیجنانە بە پێی بەخێوکەرەکان خۆیان هەڵیان ببژێرن. ئیتر کەنارییە، زێبرایە، دەنووک قەوسە، هەر چ شتێکی کە بێت، ئەوە لەلایەن بەخێوکەرانەوە خۆیان چەند کەس هەڵەبژێرێ و بڕیار لەسەر ئەو خاڵانە ئەین کە ئەو پێشەنگایی پێ بڕوا بەڕێوە. دەست خۆش بێت. پرسیاری ئێمە لە خزمەتتاین. پێش ئەوەی بچینە سەر خاڵێکی کە لەسەر پێشەنگاکە کەس پرسیاری هەیە، وەلەو ئەمە بە کاڵ و کرچییە، بەڵام لەبەرەوەی کاتەکە لەوەنە ئەمەش یەکەم جارمانە بۆی هەموو برادەران مەجالیان هەبێ ئەگەر هەچ کەسێ پرسیاری ئێمە لە خزمەتیان. زۆر جار هاوڕێیان ئێستا ئەوەی کە گرنگە و هەوڵ ئەم سیمینارانە کە ئەکرێتەوە بۆ ناساندنی بەخێوکەرانە لە نێوان خۆیانە. یەک کێشەی زۆر گەورە هەیە لە شار لەم شارەی ئێمە و لە کوردستانیش بە گشتی، کۆمەڵێ بەخێوکەری زۆر زۆر هەیە لەم شارە، بەڵام ئەوەی کە ئێمە ئەیناسین و ناویان ئەبیستین تەنها چەند کەسێکە لەوانەیە لە پەنجەکانی هەردوو دەست یەک دەستێک هەردوو دەست تێنەپەڕێت. ئەمە کێشەیەکە کە ئێمە هەوڵ بەین لەم سیمینارانە ئەو بەخێوکەرە کۆنەکان تازەن، گەنجن، باڵندەی جوانیان هەیە لە هەر جۆرێک بێت، کە هەوڵ بەین ئێمە ئەم باڵندانە هەمووی وەکو یەک سەیر بکرێت چ لە لایەن نرخەوە چ لە لایەن ئەوەوە کە یەنی یەک کێشەی زۆر گەورەیە ناکرێت یەک وەکو کاک سالار کە تەیری جوانی هەیە من بێم تەیرەکەی لێ بکەمەوە لەم کاتەیا بیبەمەوە ماڵەوە دوو مانگ لە لای خۆم داینێم لێی بکەم بە کە لەوانەیە باسکردنی پارەیە نرخی تەیر لەم سیمینارە تۆزێ بە کاڵوکورچی باسی بکەین لێ یەکەمی بە نرخێکی کەم ئەیبەیتە ماڵەوە دوو مانگ بەخێوی ئەکەی دوای ئەوەی بە دەقات ئەیفرۆشیتەوە ئەڵێ و بێچووی خۆمە. ئەمە یەکێکە لە کێشە گەورەکان بە مەرجێک یەکیش وەکو کاک سالارە یا کاک سمکۆیە، کاک میرانە، کاک سەڵاحە هەچ کەسێکی کەیە ئەو ئەرکی کێشاوە بۆ بێچوو ئەو وای لێکردوە بچوکی بکات هێلکە بکات هەڵبێت گەورەی بکات تولەکی پێ بکات لە ئاخریشا بە دەیەتە سەر فرۆشتنی لەوانەیە بە پارەیەکی کەم بیفرۆشێتەوە کەسێکی کە ئەیکڕێتەوە لەوانەیە لێزانتر بێت لەوەی کە ڕەنگەکەی جوان دەربخات. بە سێ قات و چوار قات و پێنج قات بیفرۆشێتەوە، بۆیە ئامانجی ئەم سیمینارانە ئەوەیە هەوڵ بەین ئەمڕۆ هەوڵمان ناوە ئەو بەخێوکەرانە یەکە بە یەکە هەمووی بەبێ جیاوازی ئێمە لەم بۆ سیمینارانە جیاوازی کەس ناکەین کە هەموویان بێنە ئێرە تەیری خۆیان بین خەڵک بڵێین بەخێوکەری کە بیانناسە بۆ ئەوەی لەمەودوا ڕاستەوخۆ لە بەینی بەخێوکەران خۆیانا ئاڵوگۆڕی باڵندە بکرێت چ بە کڕین بێ چ بە فرۆشتن بێ. کاک سالار کە یەکێکە لە بەخێوکەرەکانی شاری سلێمانی کە کەناری ڕەنگ کشمیشی و خەنەیی و ژەنگار و نارنجی کە هەرسێکیان پێ وتێ ئاڤات و ئێزابێل و سوور و ڕەشیش ئێڵێن کە تەیری زۆر زۆر جوانە لەوانەیە زۆربەشتان نایانناسن. هەندێ تەیری هێناوە سوپاسی ئەکەین کاک سالار خۆشی بە ئێوە بناسێنێ و باسی ئەو باڵندانەشمان بۆ کات کە ئەمڕۆ هێناوێتی. فەرموو کاک سالار. سوپاسی کاک سۆران دەکەم، بەخێرهاتنی جەنابتان دەکەم. پێش هەموو شتێ ئەمە هیوایەتێکی زۆر خۆشە هەموو کەسێک حەز لە باڵندە ئەکا. منیش وەکو یەکێک لە ئێوە ئەم باڵندانەم بەخێو کردووە، ئێستا بە جەنابتی ئەناسێنم، ئەمانە هەموویان بەچکەی لای خۆمن، لای خۆم هێشتوومنەتەوە، چەند ساڵ تەتەورم پێیاوە بە بێ ئەوەی هیچ ڕەنگێکیان خواردبێ، بەس بە سەوزە ئەم کەناریانەم هێناوەتە ئەم حەدە. لە زۆر سوپاسی کاک سۆرانیش ئەکەین کە ئەم سیمینارە و ئەم مەعرەزانەی کە بۆ ئێمە کردۆتەوە بەڕاستی ئێمەی وشیار کردەوە لە بەخێوکردنی ئەم بابەتانە. زۆر سوپاسی ئەو برا بەڕێزانەی سابونکەرانیش ئەکەین ئەوانەی کە دوکانیان هەیە و دایمەن لە یارمەتی ئێمە بوون بە تایبەتی کاکە سۆران و کاک ئومێد و و ناوی ئەوانی تریش نازانم ئەگەرەک و لەبیرم چێتەوە. جا حەزیش ئەکەم لە نارنجیەکانمەوە دەست پێ بکەم و پێتان بناسێنم بزانین ئەم نارنجیانە ئەگەر کاک سۆران زەحمەت نەبێ بەچکەکانیش و دایک و باوکیان. بەڵێ بەڕێزان ئەم نارنجیانە هەموویان خۆم تەتەوەرم پیاون بەچکەی لای خۆم زۆر بە کەمیش سەوزەیان خواردووە کەرەوز و شیوت و جەرجیر و کەمێک گوێزەریشیان بۆ لەڕنایان یان نەبێت لەمە زیاتریان نەخواردووە ئەمانەش بەچکەن کە لەم لامەوانەیە لای دایک و باوکەیە تەمەنیان ناگاتە سێ مانگ کامەیان کۆبێت هەرە کاڵەکەشیان تەمەنی ناگاتە 46 کە بەخێوم کردووە. حەزیش ئەکەم هەمووتان بەو شێوەیە بەخێوی کەن زۆر هیوایەتێکی خۆشە زۆر زۆر سوپاسیشتان ئەکەم کە ئێوە شتی جوانتر بێنن من پێی بکەم بە تایبەتی کشمیشەکانیشم ئەگەر کاک سۆران عەزیەت بکێشێ. ئەو ڕەنگانە هەمووی ڕەنجی خۆیانە باوەڕتان بێت زۆر زۆر بە کەمیش سەوزەیان خواردووە بەڵام لە هەمووی گرنگتر خزمەتکردنی و دانەکانیان چۆن دانیان ئەیتێ چۆن مەلەیان پێیەکەی چۆن جێگە و ڕێگەیان بە پاک و تەمیزی ڕاگری. ئەوە بەچکەشیان هەبووە کە هێناومە لە قەفەزەکە. ئەوانەش بەچکەی ئێستا کە کاک سۆران عەرزیەکە ئەوانەش بەچکەی ئەوانن کە پێشتر لێم گرتوون. فەرموو. وەڵا نەمام ئەرێ با پرسیارێ بکەم لای کێیە؟ کاک سالار گیان. کاک سالار دەستت خۆش بێ من داوای لێکردن ئەگەر پێش هەمووتان گۆت بۆ پرسیار ئەگەر بتوانی باسی ئەوە بکەی کاک سالار بۆچی نرخی ئەم جۆرە کەنارانە لە سلێمانیا دایمە لە هەڵبەز و دابەزایە جارێک زۆر زۆر بەرزە جارێک زۆر زۆر ئەیبەن بە قوڕا لەگەڵ ڕێزما ببورن ئەو قسەیەش ئەکەم. کاک سالار گیان خۆی زروفەکەش دەورە بینێ ئێمە قەیرانێکی داراییمان هەیە خەڵکێکیش هەیە هیوایەتێتی لەوانەیە پارەی پێ نەبێ بیکڕێ، خەڵکێکیش هەیە پارەی پێیە زۆر بە سعرێکی بەرز ئەیکڕێ، بەڵام سعری ئەم کەناریانە دایمەن بەرزن لەبەر ئەوەی کەناریەکان پاک و تەمیز و جوانن. بەڵێ. ببورە کاک سالار مەبەستم ئەوەیە ئێستا لەم کاتە کە بەڕێز دەڵێی کەناری بڵێین قەیرانەکە بەڵام زێبراش هەیە 700 800 دۆلارە. بەڵێ زێبراش هەیە جوانە بە پێی مواسەفات. ئێستا مواسەفاتی ئەو کەناریانە لە دەنووکیانایە، لە پەڕیانایە، لە حەجمیانایە، لە جوانی و سفتی پەڕیانایە. مەبەستمان ئەوەیە کاک سالار بۆچی ڕەنگێک 800 دۆلار بکا ڕەنگێکی 20,000 بکا؟ ئەمە پرسیارەکەیە. ئەوە قەدرە لە کەناریەکەی. ئەو ئەوە مەبەستمە کاک سالار ئەگەر بتوانی باسێکی ئەوەمان بۆ بکەی بۆچی وا بێ؟ وەڵایی خۆی کاک سۆران قەدرە لە کەناریەکەی بەڵام وەکوو ڕەنگەکانیش هیوایەتە ئەو ڕەنگانەی کە شازن، کە جوانن، خەڵک حەزیان لێ ئەکا، ئەو ڕەنگانە ڕەنگ ئەو کەناریانە ئەسیلن ڕەنگ وەرئەگرن، کەناری هەیە ڕەنگ وەرناگرێ، هەتا ئێوارە تۆ شتی بەرێ، سەوزەی بەرێ، خزمەتی بکە، ئەو ڕەنگەی خۆی نەبێ وەری ناگرێ. بەخێر بێیتەوە، بەخێر بێن.